ئەڵمانیا گەورەترین هێزی ئابووری ئەوروپا و پایتەختی ئیمپراتۆریەتی پیشەسازی جیهان هێشتا لە ئافەتەکانی کۆرۆنا ڕزگاری نەبوو. قەیرانی گرانی و بەرزبوونی و نرخی گازش هاتە سەری. گرانیەک کە دەبێت ڕەفی کتێبخانەکانی بۆ بگەڕێن تا هاوێنەکانی بدۆزینەوە. لانکەی پیشەسازی BMW و مرسیدس گرفتاری ئەم دەردانەیە. دابەزینی بەهای یۆرۆ لە بەرامبەر دۆلار حەوساڵە ڕووی نەداوە. نرخی کاڵا و خۆراک و وزەش بەرز بۆتەوە. گرانیەک کە چلو یەک ساڵە کەس نەیبینیوە. نرخی گازی سروشتی بەرز بۆتەوە. هەموو شتەکانی دیکەشی گران کردووە. هەر لە خانوبەرەوە بۆ خۆراک بە نمونە بۆتان باس دەکەم کەچی گرانیەک لەم وڵاتە هەیە. بە بەراورد بە ساڵی ڕابردوو نرخی وزە لە ١٨٤ زیادی کردووە. نرخی گاز لە ١٤٥ بەرز بۆتەوە. نەوت بۆ گەرمکردنەوە لە ١٣١ زیادی کردووە. نرخی خۆراک لە ١٢٢ بەرز بۆتەوە. هەندێک خۆراکیش زۆر زیاتر نرخەکانیان بەرز بۆتەوە. ببینن نرخی ڕۆنیش لە ١٧٢.٣ بەرز بۆتەوە. نرخی گۆشتیش گەشتۆتە لە ١٣١.١. قەیرانەکە تەنگی بە هەموو لایەک هەڵچنیوە. سەرنجی کۆمپانیەکان بدەن بزان گرانبوونی گاز بە چ دەردێکی بردوون. لە ١٦٦یان ناچارن وەبەرهێنان ڕابگرن. لە ١٦٦یان دانەوێت بنکەکانیان بەرنە دەرەوەی وڵات. لە ١٩٠ی کۆمپانیەکان ناچارن و دەیانەوێت نرخی کەلوپەلەکانیان بەرزکەنەوە. لە ١٩١٤یان دەیانەوێت شوێنی کار کەمکەنەوە. حکومەتی ئەڵمانیا ئێستا چی دەکات بۆ ئەوەی هاوکاری ئەو هاوڵاتیانە بکات کە ئێستا بەهۆی گرانی نرخی وزە و خۆراک و شتومەکەوە موچەکەیان بەشیان ناکات یاخود کەم دەرامەتن؟ حکومەتی ئەڵمانیا بڕیاری پاکێکی هاوکاری ٤٠ میلیارد ئۆرۆییدا. حکومەتی ئەڵمانیا بڕیاری پاکێکی هاوکاری وزەیدا بۆ ئەو کەسانی کار دەکەن و باش دەدەن بۆ یەکجار ٣٠٠ ئۆرۆ وەردەگرن. تەنها بۆ ئەم پاکێچە ١٠ میلیارد و ٤٠٠ ملیۆن ئۆرۆ ئامادەکراوە. هەروەها بڕیاریدا نرخی بانزین و گاز بۆ ٣ مانگ ١٥ تا ٣٠ سەنت کەمکرێتەوە. هەروەها هاوکاری ئەو خێزانانی خەون منداڵن. هەر منداڵە و بۆ یەکجار ١٠٠ ئۆرۆ وەردەگرن. هەروەها لە مانگی ٦ەوە بۆ ٣ مانگ تیکتینە ئۆرۆیی بۆ ٥٦٠ نەفەر. بەرپرسانی ئەڵمانیا دەڵێن ئێمە باجی جەنگی ڕووسیا ئۆکراین دەدەین و ئامادەشین بەردەوامبینەوە باشدانە و لە داهاتوشا دەمانەوێت دەستبەرداری گاز و نەوتی ڕووسیا بین. بۆیە دەبێت چاوەڕێی دۆخێکی خراپتر بکەین بۆ ئابووری ئەوروپا کە ئەڵمانیا سەرتۆپەکەیەتی.